ئامادەکاری دەکرێت بۆ گەورەترین پێشانگەی نێودەوڵەتی کتێب لە سلێمانی. دەستگاکانی چاپ و بڵاوکردنەوە دوا ئامادەکاریەکانیان بۆ پێشانگاکە دەکەن. ساڵانە وەک دەستگایەکی چاپ و بڵاوکردنەوە بەشداری دەکات و ماوەی سێ ڕۆژە ئامادەکاری پێویست دەکات و ڕۆژێک پێش دەستپێکردنی پێشانگاکە زۆرینەی کتێبەکانی بۆ نمایشداناوە و ناونیشانی نوێشی تێدایە. مە دوو بەش زۆر خەڵک وەکو ئینگلیزیەکان بەشێکیان نۆڤڵە کە ڕۆمانە کەمێک چیرۆکیش و بەشێکی مناڵانیش ئەوم بیر نەبوو بەشێکی مناڵانیش هەموو ساڵێک کتێبی تازەی مناڵانێنین ئەوەی کەیان گەشە پێدانە مەسەلەن تەنمی بەشەریە. پێشانگاکەی ئەم ساڵ فراوانترە. بە جۆرێک لە 20 وڵاتەوە بەشداری تێدا دەکرێت کە وڵاتانی دراوسێ و ئەوروپی و ئەفریقین. ژماری دەستگاکانی بڵاوکردنەوە زیاد لە 200 دەستگان کە بە زمانەکانی کوردی و عەرەبی و فارسی و ئینگلیزی و تورکی و شێوەزارە جیاوازەکانی زمانی کوردی کتێب بەردەست دەبێت. پێشانگاکەش تا دووی مانگی داهاتوو بەردەوام دەبێت و ڕۆژانە لە کاتژمێر 9 بەیانی تا 6 ئێوارە پێشوازی لە خوێنەران دەکات. بۆ خۆی کردنەوەی پێشانگای کتێب لەوەها بارودۆخێکە کە جیهان و ناوچەکە و عێراق لە ڕووی سیاسی و ئابووری و ئەوانەوە کۆمەڵێک بوومە لەرزەی سیاسی و ئابووری گەورەی بەخۆوە بینیوە، ئەم پێشانگایە کردنەوەی لە ئێستا بۆ خۆی جیاوازیە و بەوەی کە توانی و مانە 250 پابلیشەر لە سەرتاسەری جیهانەوە لە 20 وڵاتی جیاواز و سەربانی ئەو هەموو ئاستەنگە قەناعەت پێ بکەین بێنە سلێمانی ئەمە بۆ خۆی جیاوازیە. کتێب هەموو کات بۆ خوێنەر بایەخ و چێژی خۆی هەیە. لێرە و لەم پێشانگایی کە بۆ کتێب دەکرێتەوە بەهای کتێب لای خوێنەر جوانتر دەردەکەوێت. جارێکی دیکەش ئەو ڕاستی دەردەکەوێتەوە کە هیچ کات ئامێرە زیرەکەکان و تەکنەلۆژیا ناتوانن لە بەهای کتێبی چاپکراو کەمکەنەوە، بە تایبەت بۆ چینی لاوان کە پێشبینی دەکرێت ئەم ساڵ زیاد لە 100,000 کەس سەردانی پێنجەمین خولی پێشانگای نێودەوڵەتی کتێب بکەن. هاوژین جەمال، کوردستان 24، سلێمانی.